دەستپێکردنی شەڕ ئاسانە و بە هەموو کەسێک دەکرێت، بەڵام دانبەخۆداگردن و چارەسەرکردنی کێشە و گرفت و ئاڵۆزییەکان و دانایی و ژیری و سەرکردە و دڵسۆز و کاریزمای مێژوویی دەوێ. لە ئەگەری هەڵگیرساندنی شەڕی نێوان پارتی دیموکراتی کوردستان و پارتی کرێکارانی کوردستان لە ئێستادا چارەنووسی گەلەکەمان بەرەو تونێلێکی تاریک دەبات و ئەگەری هەیە پریشکی گڕی حزب و لایەنە سیاسیە دیکەکان بگرێتەوە و بپەڕێتەوە بۆ پارچەکانی تری کوردستان. لەم کاتە هەستیارەدا کەوا نەیارانی گەلەکەمان لە هەموو کات زیاتر چاویان لەسەر تێکدان و تێکچوونی قەوارەی کوردستانە، ئێمە پێویستیمان بە ئاشتەوایی سیاسی و پێکەوەژیانی کۆمەڵایەتی و پێکەوە سازانی نیشتیمانییە بۆ ئەوەی قەیرانەکان تێپەڕێنین و ژیانێکی شایستە بۆ گەلەکەمان دابین بکەین و غەمی و غوباری ڕابوردوویان لەسەر لابەرین. بەڵام هێشتا نەهامەتێکانی ڕۆژگاری زوڵم و ستەم و داگیرکەران و مێژووی نوێمان لە ئەنفال و هەڵەبجە و پەلامارەکانی داعشی نەگریس خوێنیان لێ دەچۆڕێت، بەڵام هێشتا شوێنەواری شەڕی کورد بە کورد لە مێژووی نزیک و دووردا مێژووی نزیک و دووردا لەبیر نەکراوە و قەوارەی سیاسی کوردستان دەرباز نەبووە و گەلەکەشمان لە ناوچەکانی دەرەوەی ئیدارەی هەرێم چاوەڕوانی ئاساییبوونەوەی دۆخی شارەکانیانن. لەم سەروبەندەدا جۆشدانی ململانێی نێو خۆبەخۆ و کورد بە کورد مایەی نائومێدی و نیگەرانی گەلی کوردستانە. لە بری گرژی و ئاڵۆزیەکانی نێوان هێزە سیاسیە دژبەرەکان، چاومان لە یەکڕیزی و تەبایی و سازانی هێزە سیاسیەکان و پێکەوەژیان و قووڵکردنەوەی گیانی نیشتیمانپەروەری و ئاشتەوایی سیاسی نێو ماڵی کوردە. جەختکردنەوە لەسەر چارەسەری کێشە و گرفتەکان لە ڕێگەی گفتوگۆ و لەیەکتر تێگەیشتن و مەحکومکردنی شەڕی براکوژی، و مێژوو سەلماندوویەتی کە هەر پێکدادانێک ی نێوان لایەنەکان و بزووتنەوەکەمان بەرژەوەندی دوژمنان و داگیرکەرانی گەلی کوردستان لە هەر چوار پارچەکەیدا تەواو دەبێ.